الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. برا ئازیزەکانم، بەردەوامین لەسەر باسکردنی ئەو تاوانانەی کە لە لای خوای تەعالا بە تاوانی گەورە ئەژمێررێن. یەکێکی تر لەوانە نەدانی زەکاتە، دەرنەکردنی زەکات لە ماڵ و سەروەت و سامان. نەدانی زەکات یەکێکی ترە لە گوناحە گەورەکان. خوای تەعالا لە قورئانی پیرۆزە ئەفەرمێ: ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة. سورەتی ئالی عمران ئایەتی 180. خوای تعالی فەرمێ با ئەوانەی کە خاوەن پاران، کە خوای تعالی هەندێ سەروەت و سامانی پێداون لە دنیا، وا نەزانن کاتێک کە ڕەزیلی و چوروکی ئەکەن لە دەرکردنی ماڵی زەکاتە بەشی فەقیر و هەژاران، وا نەزانن ئەوە خێرە بۆ ئەوان، یەعنی نەدانی زەکات و دەرنەکردنی زەکاتەکە خەیرە، نا هەرگیز. ئەو پارە و سەروەت و سامانەی کە دەری ناکەن لە ڕۆژی قیامەتا ئەکرێتە تەوقێک وەکرێتە ملیان بەڕاستی. و لە ئاەتی ترا خوای تعالی لە سورەتی التوبە ئەفەرمێ: والذین يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. بەڕاستی ئەو کەسانەی کە سەروەت و سامان ئاڵتون و زیو لە ماڵا خڕەکەن و لە پێناوی خوایە لێ نابەخشن، با بزانن کە مژدەیەکیان پێ ئەدرێت لەلایەن خوای پەروەردگارەوە بە سزایەکی زۆر بە ئازار. بۆیە بەڕێزان، زەکات نەدان و دەرنەکردنی زەکات تاوانە بەڕاستی. ئێمە پێنج پایەمان هەیە لە ئیسلامە. یەکەمیان شایەتمانە، دووهەمیان نوێژکردنە، سێهەمیان زەکات دانە، یعنی دەرکردنی زەکات لە ماڵ و سەروەت و سامان، چوارەمیان ڕۆژووگرتنی مانگی ڕەمەزانە، پێنجەمیان حەجکردنی ماڵی خوای پەروەردگارە. هەر دانەیەک لەمانەی کە باسمان کرد ئەنجام نەدانی خەتەرێکی گەورەیە. شایەتمانەکە خوا پەنامان بدا، ئەگەر نەیهێنی ئەسڵەن هەر نایتە ناو ئیسلامەوە بە هیچ شێوەیەک، یعنی بەو شایەتومانە تۆ ئەبیتە مسوڵمان. ئەوە شایەتی ئیمانە، بۆیە لە کوردی خۆمانە پێوترێ شایەتمان، یعنی شەهادەی ئیمانە، بڕوانامەی ئیمانی تۆیە. لەبەرەوە خۆشەویستەکانم، ئەگەر ئەوە نەکەی هەر نایتە ناو ئیسلامەوە. دووهەمیان نوێژە. نوێژیش دوێنێ عەرزمان کردن کە چی پلەوپایەکی لە ئیسلامە. سێیەمیان زەکاتە. زەکات لە 82 شوێنی قورئانە خوای تەعالا لەگەڵ نوێژە بەیەکەوە باسی کردووە. حتی هەندێک لە زانایان وتویانە هەر کەسێ نوێژ نەکا و زەکات نەدا مسلمان نییە، یعنی ئەسڵەن باوەڕیشی پێی هەبێ کە نەیدا مسلمان نییە. یعنی خەڵکەیە باوەڕیە بە نوێژ، ئێژێ نوێژ فەرزە. طبعا ئەگەر باوەڕی نەوێ ئەوە هەر مطلقاً هەرچی زانایانی ئیسلامە وتویانە بە ئیجماع وتویانە کافرە. بەڵام کەسانێک هەیە باوەڕیان هەیە بەڵام نوێژ ناکەن، باوەڕیان هەیە بە زەکات بەڵام زەکات نادەن. هەندێک لە زانایان وتویانە با باوەڕیشیان هەبێ کافرن. لەبەر ئەوە مەسئلەی زەکات مەسئلەیەکی زۆر حەساسە. هەتا لەسەر ئەوە بوو کە ئیمامی ئەبوبەکر لەگەڵ ئەوانەیان جەنگا و غەزای دەرحەقیان ڕاگەیاند، جیهادی لە بەرامبەریان ئیعلان کرد، چونکە زەکاتیان نادا. ئەوان وتیان بەس ئێمە زەکات بە تۆ نادەین، هەتا نەیانیش وت نایدەین، وتیان نایدەینە تۆ، یعنی نایدەینە دەوڵەتی ئیسلام. ئەو کاتە کە خوای تەعالا لە قورئانا ئەفەرمێ: خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها، یعنی زەکاتیان لێ وەربگرە و دوای دابەشی کە لەسەر فەقیر و هەژاران. ئەوانیان دەمە خۆمان دابەشێکەین، نایدەینە دەستی تو. ئەو ئایەتە خوا بۆ پێغەمبەر دایبەزان، بەس بۆ تۆ ئەوە نییە. خوا بە پێغەمبەر ئەفەرمێ خذ، تۆ لیان وەربگرە و دابەشی کە لەسەر مسلمانانە. ئیسە تۆ پێغەمبەر نی، بۆیە بە تۆ نایدەین، ئێمە خۆمان زەکاتەکە دابەشەکەین. ئیمامی ئەبوبەکر ئیعلانی جەنگی لەگەڵا کردن. حتا جەنگی مرتدین لە ئیسلامە لەوەوە هاتووە. ئیمامی ئەبوو بەکر قەولێکی زۆر مەشهوری هەیە، زۆر زۆر مەشهورە، کە ئەفەرمێ واللهی ئەگەر منعی یەک بزنێک بکەن یا بەچکە بزنێک بکەن کە پێشتر ئەیاندا بە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم، ئێستا نەیدەن من لەگەڵیان ناجەنگم. ئەینقص الدین وأنا حی، دینی ئیسلام نەقص بکرێ و من زیندوو بم بەخوا قبوڵ ناکەم. لەبەرەوە خۆشەویستەکانە مەسئلەی زەکاتدان مەسئلەیەکی زۆر زۆر حەساسە، مەسئلەیەک نییە تۆ لە پیاوەتی خۆت خێر دەرەکە یا خێر دەرناکەی. ماڵەکەت گەیشتبێتە حەدی زەکات ئەبێ زەکاتی لێ بدەیت، ئەگەر نەیدەی لە گەورەترین تاوانەکانە ئەگەر کافرتیش نەکە. یەکێکی تر لەو شتانەی خۆشەویستەکانم کە بە کەبائیر ئەژمێررێ ڕۆژوو نەگرتنی مانگی ڕەمەزان بەبێ عوزر، بەبێ عوزر هیچ کە یعنی کابرا پیر نییە، نەخۆش نییە، ئافرەت ئەگەر لە سوڕی مانگانەیە نەبێ یان لە زەیسانیا نەبێ، یعنی مسافر نەبێت، ئەمانە عوزرن بۆ ئەوەی ڕۆژوو نەگری. بەڵام هەندێکیان وەکو چەند جارێ عەرزم کردن ئەمانە هەندێکیان دوای ئەبێ بە قەزابی داتەوە. بۆ نمونە ئافرەت ئەگەر لە سوڕی مانگانەیە بێ لە زەیسانیە بێ دوای بە قەزابی داتەوە، یان ئافرەت ئەگەر شیر بدا بە مناڵەکەی یا دووگیان بێ نەتوانێ بیگرێ، ئەتوانێ نەیگرێ عوزرە، بەس دوای ئەبێ بە قەزابی داتەوە. یا ئەو کەسەی لە سەفەرا بێ یان نەخۆش بێ ئەتوانێ طبعا نەخۆشیەک وا کە منعی ڕۆژوو لێ بکات کە بێهێزی بکات، تەواو بێهێزی بکات، ئەوە ئەتوانێ نەیگرێ، بەس ئەگەر نەخۆشیەکەی درێژخایەن نەبوو دوای ئەبێ بە قەزا بیداتەوە. ئەگەر نەخۆشیەکەی درێژخایەن بوو ئەبێ فدیە بدا. کەوابوو ئەمانە عوزریان هەیە، پیاوی پیریش هەر فدیە ئەدا، ژنی پیریش هەر فدیە ئەدا، ئەمانە عوزریان هەیە. یا کەسێک ئەگەر ئیش و کارێکی قورسی هەبێ کە نەتوانێت ڕۆژوو بگرێت، ئیشەکەی ناچارە ئیشەکە بکات، ناتوانێت وازی لێ بێنێ لەبەر حاڵەتێک و ئەبێ ئیشەکە بکات، بەڵام ناتوانێت ڕۆژوو بگرێت، قورسە ئیشەکەی لەگەڵ یا قورسە، ئەوە هەموو ڕۆژێک نیەتی ڕۆژوو تێرێ، بەڵام ڕۆژەکەی ئەشکێنێ لەبەر قورسی ئیشەکەی، ئەوانش ئەبێ لە کاتێکی ترا بیدەنەوە. جگە لەمانە بەڕێزان مسلمانێک هیچ عوزرێکی نییە ڕۆژووی ڕەمەزان ناگرێت، واللهی بەڕێزان یەکێکە لە گەورەترین تاوانەکان، یەکێکە لە گەورەترین گوناحەکان. بۆیە ئەبێ ئاگادار بین، ئەمە اختیاری نییە. هەندێک کەسێ وا تێگا کە ڕۆژی ڕەمەزان اختیارە، یعنی قەزم سەرپشکە تایە بیکا نەیکا کەیفی خۆیەتی، وەڵا دەی کوڕە مشکلە نییە، بەیانی ئەگرم و دوو بەیانی ناگرم و کەیفی خۆی، یعنی شتی وان نییە. مادام بالغ بوو بێتی، یعنی لە تەمەنیەکا بی کە فەرز شت فەرز ببێ لەسەرت، ئەحکامە شەرعیەکان تەکلیف بکرێتە سەرت و عاقڵ بی، یعنی شێت نەبی و هیچ عوزرێکت نەبێ، واجبە لەسەر شانت کەوا ڕۆژووی ڕەمەزان بگری. نەیگری گوناحێکی گەورەیە بەڕاستی. هەروەها حەجکردن خۆشەویستەکان، حەجکردنی ماڵی خوا یەکێکە لە ڕوکنە گەورەکانی ئیسلام. گوێ نەدان بە حەج و خەم نەخواردنی و پارە بۆ کۆنەکردنەوەی و کاتێکیش پارەت هەیە و وەزعت گونجاوە ناوی خۆت نانووسی یان هەوڵ نادەی. ئاخر ئیستا ناونووسین بەڕێزان بە تەنیا عوزر نییە. سەزەلامەیە سوپاس بۆ خوای تەعالا 4-5 دەفتەری لە ماڵە کەوتووە، 4-5 دەفتەری خستۆتە لاوە، بەڵام وەڵام ناوم نووسی ناوم دەرنەچوو. ئاخر خۆ برا ئیسە ڕێگای تر هەیە، ڕێگای تر هەیە، بە هەر ڕێگایەک لە ڕێگاکان تۆ بێ هەوڵ و محاولە بکەی، هەوڵ بدەی حەجی ماڵی خوا بکەی تا فرسەت تێ بەیانی ئەگلەوانێت تۆ ئەو پارەت نەمێنی. زۆر زۆر گوناحبارە بی ئەگەر تۆ خەمی نەخۆی. ئەمجا مەڵێ من گەنجم جارێکان لە تەمەن لە بەردەما ماوە. حەج ئیلاقەی لە گەنج و پیر نییە، یعنی تۆ لە 14 ساڵان و حەج لەسەر واجبە ئەگەر لە 13 ساڵانیش نەبێ. ئیتر کە پارەت هەبوو، توانیت ئیمکانیاتت هەبوو، ژنتیش نەهێنابێ، هەر حەج لەسەرت واجبە. ئەگەر کەمتەرخەم بی، خەمی نەخۆی، سنوقێکی لە ماڵا بۆ نەکەی، گشت جارێ مقدارێ لە پارەی ماڵت بخەیتە ناوی تا پارەیە خڕەکەی بۆ حەج، ڕاستیە کەمتەرخەمی. بۆ ئەو کەسانەی کە فەقیر حاڵن هیچ نەبێ عومرە بکەن، یعنی خەڵکەیە مەسەلەن ناتوانێت پارەی حەجی بۆ کۆ ناکرێتەوە، 50-60 گڵای بۆ کۆ ناکرێتەوە، ئاسان نییە، خۆی ئیشەکەی ئەوە نییە، بەڵام ئەتوانێت چوار گڵا کۆ بکاتەوە. براینە ئێستا حەج ئەکرێ بە عومرە ئەکرێ بە قسط، بە قسط، یعنی تۆ مانگانە گڵایەکە دەی یان کەمتر لە گڵایەکە دەی. هەر ئیشێکی حاکەزایی هەبی ئەتوانی عمرەی ماڵی خوا بکەی. عمرەکە ئەزانن بەڵگەیە لەسەر چی؟ بەڵگەیە لەسەر ئەوەی کە تۆ خەمت خواردووە، خوایە من خەمم خواردووە بەس ئیتر هەر ئەوەنەم لە دەستێ. بۆیە بەڕێزان با ئێمە خەمی دینەکەمان بخۆین. دووبارە ئەکەمەوە، ئێمە پێنج پایەمان هەیە لە ئیسلامە، پێنج پایە. شایەتمان ئەگەر نەیهێنی مسلمان نیت، یعنی شایەتی ئیمان، ئەشهد ان لا اله الا الله و اشهد ان محمد رسول الله. نوێژکردن، نوێژکردن لە هەمووی قورسترە طبعا. نوێژ لەبەر ئەوەی عوزری نییە نوێژ، یعنی کەس نییە بڵێ وەڵا کاکە من قەی پێم ناکرێ نوێژ بکەم، مەجالی تیانە پێم ناکرێت نییە، لە نوێژا پێم ناکرێت نییە. حتا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی ئەگەر توانیت و پێوە بۆستی و پێوە بیکە، یعنی قەسدی ئەوەیە نوێژەکان هەندێکی بە یعنی فاتیحا خوێندن و ئەمانەی بە پێوە ئەکرێ. ئەگەر نەتوانی بە دانیشتنەوە، ئەگەر نەتوانی بە ڕاکشانەوە لەسەر جێگا، ئەگەر لاشەت ساغ بوو وە ڕێک و پێکی بیکە، ئەگەر لاشەت ساغ نەبوو لەسەر جێگا کەوتیتە هەر ئەبێ بیکەی. ئەگەر نەخۆش بووی لەسەر جێگا کەوتبێتی نەتوانی تارات بگری بەس بتوانی دەستنوێژ بکەی، ئەبێ ئەگەر بە کلنس بێ بە هەر شتێک بێ خۆت پاک کەیتەوە و ئەبێ دەستنوێژەکە بگری. ئەگەر نەتوانی دەستنوێژ بگری ئەبێ بە خۆڵ تەیەموم بکەی، هەر ئەبێ نوێژ بکەی. ئەزانن چی کاتێ نوێژکردن بۆ پیاو بۆ ئافرەت طبعا عوزری شەرعی هەیە، سوڕی مانگانە و زەیسانی، ئەو حاڵەتە جیاوازە. ئەزانن چی کاتێ نوێژ ئیتر لەسەرت نییە؟ ئەگەر ئەم عقلت لەمێنێتەوە، عقلت نەماتر نوێژ نامێنێتەوە. بەس ئەو کاتە، بەس ئەو کاتە حتا هەناسەت تیابێ نوێژ ئەبێ بکەی، حتا هەناسەت تیابێ. ئیتر تو ئەچی سەردانی نەخۆشەکەی ئەڵێ وەڵا مامۆستا ناتوانێ نوێژەکانی بکەی. چی ناتوانێ نوێژەکانی بکەی؟ خوا ئەفەرمێ توانی دەست نوێژ بگرێ بیگرێ، نەیتوانی تەیەموم بکە. توانی ئەی مامۆستا میز ئەم دایبی بۆ بەسن، یعنی حەفازەی بۆ آخر مامۆستا لاشەی پیسە. ئێ خۆ پر ناوزگمان گشتی میز و پیسیە. گرنگ ئەوەیە کە بەدەشتۆ نەبێت. تاوت چەندێ پێت کریان نابێ، عوزر نییە. ئینسان نابێ پەیوەندی لەگەڵ خوایە بچڕێنێ. کەس هەیە پەیوەندی لەگەڵ خوایە بچڕێنێ؟ ناتوانێت. عینەن زەکات نەدانیش هەر ئاوایە، و ڕۆژوو نەگرتنی مانگی ڕەمەزان بەبێ عوزر هەروایە، و حەج نەکردن و خەم نەخواردنی حەجیش هەروایە. داواکارم خوای تعالی هیدایەتمان بدە، ڕەحمان پێ بکە، ئیمانمان سەلامەت کە.